خوێندکار بۆ گەل هیوایە. خوێندکار بۆ گەل هیوایە. موحتاجی کۆڵان و کوچەم، چیتر درۆ ناکاتە گوێم، گوێ بگرن لێم، من دووتێم، لاوی بەشخوراوی خاکم، لە لوولەی تفەنگ بێباکم، ڕۆژێک سەری زەوەم داوەتەوە ژێر پێم، بێ دوودڵی وا پێڵێم، ئەی سەرکردەی جاشی دوژمن، وەک خۆمەراسەوە نییە. کردنی دەرماڵە و هەروەها کەمکردنەوەی نرخی پاراڵێلە بە مشەوەکانیەوە. کردنەوەی نرخی پاراڵێل ئەو دوو شتە مافی سەرەکینە کە دەبێت ئێمە داوای بکەین. داوامان ئەوەیە دەرماڵە بگرین، چونکە ئێستا لە خۆم لەوانەیە خەرکی شاری کۆیە بم پێویستم پێی نەبی، بەس ئەوێ برادەرم خەرکی قەڵادزێیە، خەرکی هەولێرە، پێویستی بە پارەیە. ماقول چیە نایدەی؟ ماقول چیە نایدەی؟ مافی خۆمانە. ئێمە خوێندکارانی زانکۆ یعنی داوا دەکەین دەرماڵەمان بدرێتێ، ئەو دەرماڵەیە بۆ ئەوانەیە، بۆ خۆ زۆر، بەس بۆ ئێمە زۆرە. بەشێکی کەمی چارەسەر دەکەن هەمووی نە، بەس بەشێکی کەمی بۆ ئێمە باشە. گیر و گرفتی داخلی زۆر زۆرە، ئەگەر باسی بکەین یەک دانە دوو دانە نییە، لەوانەیە من کەمێ وەزعم باشتر بێ بە زۆر لە من خراپتر هەیە. ئەو مافەی کە ئێمە وەری دەگرین ئێستا کە داوای دەکەین بە دروشم و بە ماندووبوونەوە بۆ ئەوەی کە کەمێک لە مەعاناتی تەڵەبە کەم بێتەوە بتوانین زانکۆ تەواو بکەین.